هاوڵاتیانی هەرێمی کوردستان دەیان ساڵە گیرۆدەی دەستی دوو هێزی کوردین کە کاری یەکەمیان خیانەت و تاڵانکردنی سامانی وڵات و نەهامەتی بووە بۆ کۆمەڵگەی کوردی، کۆمەڵی ئیسلامیش وەک هێزێکی ئیسلامیی نیشتیمانپەروەر بە دروشمی چەسپاندنی دادگەری کار بۆ ئەوە دەکات بەشێک لە نەهامەتی و قەیرانەکان چارەسەر بکات. ئەندامێکی ئەنجومەنی سیاسی کۆمەڵ ڕایدەگەیەنێت، بەهۆی باڵادەستی حیزب و بنەماڵە لە بەڕێوەبردنی وڵات نەتوانراوە دادگەری بچەسپێنرێ و بەمەش تاقمێک سوودمەند بووە و زۆرینەی هاوڵاتیانیش زەرەرمەند بوون. بەداخەوە لە ژێر سایە و سێبەری حزبایەتی و جاری وا هەیە بنەماڵە، جاری وا هەیە کەسێک حوکم دەکا، بڕیار دەدا، دادگەری نەچەسپێنراوە و هاوڵاتیان نەیانتوانیوە هەموویان سوودمەند بن بە یەکسانی لە دەرفەتەکان لە هەرێمی کوردستان، بەڵکو حزبایەتی پەیڕەو کراوە لە کاتێکدا کە هەر کاتێک بوو بە حزبایەتی چین و تاقمێک سوودمەند دەبن لە سامان و سەروەت، لە هەلی کار، لە پێشکەوتن، لە گەشەکردن و زۆرینەشی لێ بێبەش دەبێ. کە ئێمە بەڕای ئێمە پێویستە موئەسەسات کارا بکرێتەوە، یاسا سەروەر بێ، واتە هەمومان ڕێز لە یاسا بگرین و بەسەر هەمووانیشدا بەبێ جیاوازی جێبەجێ بکرێ. ئەندام پەڕلەمانێکی خولی پێشوو لە فراکسیۆنی کۆمەڵ دەڵێت، لە پێناو خۆشگوزەرانی خەڵک پێویستە دەستی حیزب لە سەرجەم دامەزراوە مەدەنی و حکومی و نیشتیمانیەکانی هەرێم دوور بخرێتەوە و دادگەری بچەسپێنرێت. هەردوو حزبی دەسەڵاتدار ماوەی 27 ساڵە بە شێوەیەکی زۆر ستەمکارانە حوکم لەم کوردستانە دەکەن و قۆرخکارییەکی یەکجار زۆریان بەرپا کردووە، سەروەت و سامانی ئەم میللەتە بە هەدەر دەدەن و لە لایەکی تریشەوە گەندەڵییەکی یەکجار زۆر دەکەن. ئەم دوو حزبە دیارە لە پێناو بەرژەوەندی حزبی و هەروەها بەرژەوەندی تاکەکەسی نەیانهێشتووە ئەو خۆشگوزەرانییە خەڵکی هەرێمی کوردستان لێی سوودمەند بێ و بەهرەمەند بێ. دیارە ئەمەش دەگەڕێتەوە بۆ جۆرێک لە ئەنانیەت و خۆپەرستی ئەوان. پێویستە دەستی حزب دوور بخرێتەوە تا دەستی حزبیش لە دەسەڵاتەکاندا هەبێ و دەست بخاتە ناو دەسەڵاتەکان، ئەوە هەڵبەتە دادگەری ناتواندرێ بەرقرار بکرێ. بەهۆی دەسەڵاتی پارتی و یەکێتی لە ماوەی 27 ساڵی ڕابردوو لە هەرێمی کوردستان هەمیشە هەیمەنەی حیزب زاڵ بووە بەسەر سەرجەم دامەزراوەکان، ئەوەش وایکردووە هاوڵاتیان ئومێدیان بە دەسەڵاتی ئەم دوو حیزبە نەمێنێ، چونکە ئەو حیزبانە هەمیشە بەرژەوەندیە شەخسی و بازرگانیەکانیان پێش بەرژەوەندی میللەتەکەیان خستووە. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.